لو مامۆستایان و خوێندکارانی خۆشەویست، ئەم کاتتان باش. بەڕێزان دووە بەدوای ئەوەی لە ڤیدیۆی پێشوودا باسمان لە کۆمەڵێک زانیاری کرد لەسەر ماڵپەڕی ئیوانە کە لە ئێستادا بە شێوەی ئۆنلاین بەردەستە بۆ خوێندکاران و مامۆستایانی بەڕێز. لەم ڤیدیۆدا هەڵدەدەین باس لە چۆنیەتی بەکارهێنانی بەرنامەی مایکرۆسۆفت تیمس بکەین، کە ئەم بەرنامەیە لە ئێستادا وەکو ئامڕازێکی گرنگ لە نێوان خوێندکاران و مامۆستادا بەردەستە بۆ بەردەوامبوون لە پرۆسەی خوێندن بە شێوەی ئۆنلاین. لەم بەرنامەیەدا مامۆستایانی بەڕێز دەتوانن پۆلەکانیان دروست بکەن و خوێندکاران بانگێشت بکەنە ناو پۆلەکانەوە و لە ڕێگەی ئەوە پرۆسەی خوێندن بەردەوامە بێت، وەکو پێدانی چالاکی ئەرکی ماڵەوە و تاقیکردنەوەی بچووک بە شێوەی کیوزات و زانیاریدان بە خوێندکاران لەسەر بابەتەکان و هەر خوێندکارێکی بەڕێز ئەگەر تێنەگەیشتنێک یاخود ناڕوونیەکە بوو لە بابەتەکەدا دەتوانێت لە ڕێگەی ئەم بەرنامەیەوە پەیوەندی بکاتەوە بە مامۆستاکانیەوە. بەڕێزان فەرموو لەگەڵماندا بن. پاش ئەوەی کە ماڵپەڕی ئیوانە ئەکەینەوە و لە بەشەدا کە ئەو کۆد و وشەی خوێندکاری کە لە کتابخانە وەرمانگرتووە لێرە داخڵی ەکەین و کلیک لە چوونە ژوورەوە ئەکەین، ئەم وێبسایتەمان بۆوەکرێتەوە ئەم پەڕەیە. لەم پەڕەیەدا ئەچینە سەر ئەم بەشە نامە گۆڕکێ بۆ ئەوەی سود لە بەرنامەی مایکرۆسۆفت تیمس وەربگرین. کاتێک کلیک ەکەین ئەم پەڕەیەی ترەکرێتەوە، لێرە زانیاری ئەدرێت بە خوێندکار و مامۆستای بەڕێز کە ئەتوانین ئەم بەرنامەیە بەکاربێنین بە شێوەی چات و ڤۆیس چات و ڤیدۆ چات و دانانی ئەرکی ماڵەوە و چالاکیەکان بۆ خوێندکار. لێرەدا کۆدی بەکارهێنەرەکەت بۆ بەرنامەی مایکرۆسۆفت تیمس نووسراوە و وشەی نهێنیەکەشت نووسراوە. لێرەدا تۆ ژمارە بەردەستە بێت بۆ بەڕێزانەی کە یانەوێت ئەم بەرنامەیە بەکاربێنن لەسەر بەرنامەی لەسەر سیستەمی ئەندروید. بەڕێزان ئەم بەرنامەی مایکرۆسۆفت تیمسە بۆ سیستەمی ئەندروید بەردەست دەتوانن لە مۆبایلەکانتانەوە دایبەزێنن و بە هەمان شێوە بۆ سیستەمی iOS-یش ئەو بەڕێزانەی کە سیستەمی iOS آیفۆن بێ ئایپاد بێ بەکارێنن، هەمان شێوە بەرنامەکە بەردەستە بۆ بەڕێزانش و ئەشتوانەی ڕاستەوخۆی بۆ سیستەمی مایکرۆسۆفت بەکاربێنرێت تەنها کلیکێک لەم بەشە بکەن، پەڕەیەکی بەو شێوەیەتان بۆکرێتەوە کە پەڕەکە کرایەوە. لەبەرەوەی ئێمە کۆد و وشەی نهێنیمان لە خوێندنگەکانەوە وەرگرتووە، ڕاستەوخۆ پێویست ناکات ساینین نەکەین، کە لە بەشی ساینینە ئیمێل و پاسوەردی پێویستە بێت. ئیمێڵەکە ئێمە کام ئیمێڵە بەکارێنین، کۆدی بەکارێنەر ئەم ئیمێڵە بەکارێنین MOE بە کەپیتاڵی ژمارەکان @iwana.edu.kurd بەکارێنین. بۆ وشەی نهێنیەکەش بە هەمان شێوە پیتەکان بە کەپیتاڵی لێ ئەدرێتەوە، هێمای ئات و ژمارە نهێنیەکەت لێ ئەدرێت. واتە ئەوەی کە پێدراوە لە مەکتەب تەنها ژمارە نهێنیەکەیە، تۆ پێویستە بۆ ئەوەی وشە نهێنیەکەت بەتەواوەتی دەربچێت MOE بە کەپیتاڵی ئات وشە نهێنیەکە داخڵ بکەیت. بە تەنها وشە نهێنیەکە نابێت، پێویستە ئەمەشی لەگەڵدا بێدەم پێشگرە. دوایە کە داخڵ بووین، ئەمە کۆدی بەکارهێنەرە وەکو باسمان کرد، ئەمەش وشەی نهێنیەکەتە. دوایەوەی کە داخڵ بووین بەرنامەی مایکرۆسۆفت تیمسمان بۆکرێتەوە، لێرەدا بەخێرایی تەنها باس لە ناڤیگەیشن بارەکان ەکەین و دواتر لە ڤیدیۆیەکی تردا لە ڤیدیۆی دواتردا بە شێوەیەکی ورد باس لە بەرنامەکە ەکەین کە چۆنیەتی بەکارهێنانەکەی و دروستکردنی پۆل و بانگێشتکردنی خوێندکاران بۆ ناو پۆلەکانیان و دانانی ئەرکی ماڵەوە بۆ خوێندکاران، ئەنجامدانی ڤیدیۆ کۆنفرانس لەم بەرنامەیەدا بە شێوەی ڕاستەوخۆ و شەرحکردنی بابەتێک بۆ خوێندکارانی بەڕێز. لێرەدا لە ناڤیگەیشن بارەکاندا ئەکتیڤیتی مانەیە چالاکیەکانی ئەو ڕۆژە دواتر ماوەیەک لە هێڵ نەبووی لەسەر هێڵی ئینتەرنێت دواتر چی ڕوویداوە، چەند چاداتوە، چەند وەڵامت بواتوەتەوە لە هۆمۆرکانی کە داوتە بە خوێندکارانی بەڕێز. لێرە لە بەشی چات دووەمدانە توانی چات بکەیت لەگەڵ هەر بەڕێزەکە بتەوێت. لە بەشی تیمسەکان من لێرە ئیسە ئەوە هەڵبژاردووە، سێ پۆلم دروست کردووە لەگەڵ دوو گرووپدا، پۆلەکان فیزیای پۆلی دەی زانستی ئەلف، فیزیای پۆلی دەی زانستی بە، فیزیای پۆلی دەی زانستی جی. و لێرەدا بۆ ژمارەی خوێندکارانی کە داخڵ بوون، هێشتا خوێندکاران بەتەواوەتی داخڵ نەبوونەتە ناو پۆلەکانیانەوە،
ولێرە دا گروپی ئامادەی خورمال کۆی هەموو خوێندکاران کە لەو خوێندنگەیە خوێنن و لێرەش گروپ بۆ مامۆستایانی بەڕێزە. دوای ئەو ئەساینمێنتەکان ئەو هۆمۆرکانەی کە داوتە بە خوێندکار لێرەوە سەیریەکەیتەوە و توانی هۆمۆرکی تازەیان بدەیتە. ئەو فایلانەی کە ئاڵوگۆڕت کردووە ناردوتە یاخود بۆ داتووە لێرەوە توانی بیانبینیت و لەم بەشەدا کۆمەڵی ئەپیتر ئەتوانی زیادی بکەیت لە ڤیدیۆی داهاتوودا باسیەکەین و لەم بەشەی خوارەوەشدا ئەتوانین ئێمە ئەم بەرنامەیە دابەزێنین وەکو بەرنامەی تر بۆ سەر کۆمپیوتەرەکەمان، واتە بەشەوەی ئۆنلاین بەکاری نەهێنین، تەنها بە شێوەی ئەپێک بێت دابەزێتە سەر کۆمپیوتەرەکەمان لێرەوە دایابەزێنین. لێرەدا تەنها ئەوەندە بەسەر ناسانی ڕووکارەکە لە ڤیدیۆی داهاتوودا ئینشاڵا بە تەفاسیلی باسی بەرنامەکە دەکەین. سوپاس بۆ ئەو کاتەی کە بەخشیتان. هیوادارم سوودێکمان گەیاند بێت بە ئێوەی خۆشەویست.